سلاو و ڕیانی خۆشەویست. ئەم جارویست من باسی تێکەڵکردنی هەم بکەین بە چ شێوازێکی ئاسان و سادە هەنگ تێکەڵەکەین. ئێستا ئەم هەنگە حالیان لەسەر چەند شانەیە؟ دوو، چوار، پێنج شانە. ئەوەشی کە تێکەڵمان کردووە چەند شانەیە؟ دوو شانەیە. یەناومانە چیمان کردووە؟ یەناومانە ئەو دوو شانەیە دایمە یەک تێبینی بچووش ئەم لایلۆنە لەسەر هەنگ کە ئیشی پێینەما زوو لای بن، چونکە ئەم شانە زیانە لێیە بینی مسافەی لایلۆنەکە و سەری سنووقەکە. ئەم هەنگەمان هێناوە خۆی لەسەر پێنج شانە بووە، دوو شانەشمان بۆ ئیزافە کردو، ویستومانە تێکەڵێکی، ویستومانە بەهێزی، ویستومانە مەلیکەی نەماوە بە هەر هۆکارێک تۆیەکی یەک چیرکە بەم شێوەیە دایانی بووی هەنگەکان هاتووچۆ بکەن بە ئاسانترین شێوە تێکەڵە بن، خۆشیان لە خوار و هەر تێکەڵە بنەوە ئەگەر ئەمەشی بۆ دانانی ئەیانین. ئەم دوو شانە لە تەنیشتی ئەما دایمە سێ پەنجی بەم شێوەی بین بێ ئەیخەیە تەنیشتیەوە دوای چوار ڕۆژ سێ ڕۆژ ئەیانی ئەم هەنگە تێکەڵی ئەم هەنگەی تریانەکەیتەوە. ئەمە ئێستا ئەم هەنگە هەگەرای هەبووە داوانە پێی ئەمە حالێن هیچ نەوەگەرایەکی تیانێت تاکید مەلیگە نایەتە سەری بە ئاسانی تا ئەو بەشەی خۆی وەستا بێ. ئێستا ئەمەش هەر عینە شت گەرای هەبووە ئەو هەنگە دیارەکە کێشەیەکی نییە، چونکە بۆ وەست لەسەر گەراکانی وەساوە گەرمکردنەوەیان بووکە. ئەمێنێتۆ سەر ئەم هەنگەی ئەم بەرامبەری بزانین ئایا گەرای هەیە یان نیەتی. ئایا گەرای هەبوو یعنی هیچ ئەمە خۆراکە بۆ ئێستێری ناکەین، یعنی هیچ کێشەی ڕووی نیاوە. ئایا گەرایشی نەبواتە قبوڵیان نەکردو ئەو مەلیکەیە کوژراوە. لەبەرەوە شێوازی تێکەڵکردن زۆر زۆر ئاسانە. ئەمە ئێستا حالێن گەرا هەیە لێرێ کامێرەکە باوەڕ ناکەم دەریکە بەس ئەلیا گەرای یەک شەوە و دوو شەوەی تایە زانی مەلیکەشە دۆزینەوە. ئەگە مەلیکە بدۆزینەوە زۆر زۆر بە کوردیەکەی ڕوونترە بێ قسەکەمە. مەلیکە ئەمە لێرەیانی تەنها بۆ بە کورت و موختەسەرەکەی متمانی ئێوە ئەینجا تەئشیدم من گەرای یەک شەوم بینی بە دوای مەلیکەیە ناگەڕێ بەشکم بدۆزێ دۆزرایەوە خێر عەلا خێر نەیش دۆزرایەوە دەسەڵات نییە. ئەو لەناو شەشپاڵوەکانە گرای دووشەوە سێشەوەیشی تایە زۆر زۆر ڕوون لە ناویانە ئەو ئەم دی ئەو دی ئەوە کەپسی کردووە بۆ مەعلوماتی جەنابتان. ئەمە زەنگۆڵی پێڵێن، ئەمە کەلو نییە، واتە هیچ نەوە ئەگەرایشی تێناکە. زۆربەی زۆری ئەوەی کە کارنیکە هەبێ ئەزانێ ئەو زەنگۆڵانە زۆر لێیە، ئەمانە هەموویان گەرایان تیە. گرنگ ئەوەیە بزانی شێوازی تێکەڵکردنەوەکە چۆنە و دوای ئەوە ئێستا ئێمە بەم شێوەیە تێکەڵمان کردوێتەوە ئەیەنین چیەکەین؟ ئەیەنین کە ئەم شانانە دوای چوار ڕۆژەکە کە هیچیان گرتەوە هیچ کێشێکی نەما ئەم گرایانە ئەخیر تەنیشتی گرا نابێ هەر لەو سەرەوە بێ، چونکە بۆ گرال دوور بێ لە گراوە کرداری ئەو شانەکەی تۆزێ خوارە جوون ناوێ بۆی بم پەڵم گەڕایە بۆ منجا خۆی بە ئاستی خۆی ئەوای دانرایێتەوە. گرا بێ لە تەنیشتی گرایە بێ یان لە تەنیشتی خۆراکە بێ نابێ گرا لە پەڕەوە بێ، چونکە هەنگان زۆربەی زۆریان هێنە ئەم لابە تایبەتی بۆ شەوان کە سەرمایە یان پلەی گەرمی دابەزێ ئەوێ لە تەنیشتی گەراکانە بۆی بە ئاسانترین شێواز بۆی کۆنتترۆل بکرێ. ئەوش ئەمش بە هەمان شێوە کێشەی ئیتارەکەی ئەم شێوەیە جوتیانەکەی وەکو وتم کە بەم شێوەیە تێکەڵی کرد دوای سێ ڕۆژ بۆ چوار ڕۆژێن تێکەڵی کرد نابێت دوای 24 سەعات بیت تێکەڵی کەیت بۆ ئیشەکە و زەمانتر و ئاسانتر دەرچێت. ئەم شێوەیە جوتیەکەی هیچ کێشەیە بۆ هەنکە و دروست نابێت بۆ ئاسانترین ڕێگەیشە بۆ تێکەڵ بوونەوە. واتە پێویستی بۆ نییە جەریدەی بۆ دانیت و تابقی بۆ دانیت و هەنێ بابەت کە بە کوردەکەی زۆر زۆر وردی کەیتەوە. تەنها ئەوەیە لە هەنگەکانە بزانین کە ئایا هەمووی کوردیان هەمووی کارنیکەیان تێکەڵیان هەر شتێک بابەتێ نابێت تۆ نمونە کوردی و کارنیکە بەم شێوەیە تێکەڵ کەی. من هەموو ڕەچەڵەکان لە یەکەوە نزیکن، ئاسانە بەم شێوەیە تێکەڵیان بۆ تەنها هۆکارێک تۆ لێی دڵنابیتەوەی کە تۆ زێز ڕەچەڵەکان لە یەکەوە نزیک بێ بەم شێوەیە بە ئاسانی تێکەڵیان کە و هیچ سەر ئێشەیەکی نایە بۆی هەنگێکی ساق و سەلامەتی بۆ دەرچێت بۆ پاییز و ئەو هەنگانیشی کە زەعیفن و مەلیکەیان فوتاوە بتوانێت ئەو هەنگانەی پێ بە قۆت کەیت و کە زەعیفن. هیوادارم سوودی لێ ببینین.